خۆشترین کاتی ژینمە و ئەو کاتەی تۆ دەبینم، دڵدارم خۆشەویستم، فیدات بێ هەموو ژینم، دەست هەڵناگرم لە باڵات، لەسەر تۆ بڕژێ خینم، خۆشم دەوێی بە دڵ و گیان، سوێن بە ئیمان و دینم، وەرە دەستم دەست تۆ کە ساڕێژکە زام و برینم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ ئەسرینم، ئاوات و ئارەزوومە تۆ ببیە هاوسەرینم، بتکەمە خانمی ماڵێ لانکت پێ ڕائەژینم، خوا دەکا باڵای تۆمی لە بەهەشتی بەرینم، وەکو فەرهادی کێوان شێت و شەیدای شیرینم، یانە وەک کاکە مەمێ عاشق بە خاتوو زینم، دڵدارم خۆشەویستم شەیدای دوو چاوی شینم، بۆ کاک عومەر تیکتۆکە دۆست و برای شیرینم، ئەحمەدی مام عەمیدی واز ناکەم غەمگینم، شادی خەلۆ مافیایە هەتا لەسەر زەمینم، لەگەڵ بارزان چاوڕەشی زۆریان لێ ڕادەبینم، لەگەڵ وریا دێوانەی زۆریان لێ ڕادەبینم. هەر دەڵێی پەری و حۆری دەردت لە من سەبیحە، هەر دەڵێی پەری و حۆری دەردت لە من سەبیحە، دەڕوا خۆی دەلەنجێنێ وەک مۆنیکای سەریحە، پۆزم لەسەر لێدەدا دەخوێنێ لە جامیحە، چونکە گەلێ زیرەکە هەموو ساڵێ ناجیحە، خاڵی سەر سینگی جوانە دەڵێی دەنکە تەزبیحە، لە ماڵێ قاپی دەشوا لێش دەداتن ماسیحە، لە ماڵێ قاپی دەشوا لێش دەداتن ماسیحە، هەلێرەت لەسەر گێڕم هەتا دەستە ڕەبیحە، زۆر لە بابی دەترسێم سەگ بابەی زۆر قەبیحە، دەڵێ کچ من نادەمێ ئەوە ڕاستی و واقیعە، کێشەی من و بابی ئەو ڕاست بوویتە سونە و شیعە، کێشەی من و بابی ئەو ڕاست بوویتە سونە و شیعە. هەزار ماشەڵا جوانی جوان و نەرم و عەلیمی، لەبەر سەر کوڵمت دەمرم دەدرەوشێتن وەک سیمی، دڵدارم خۆشەویستم بۆ دەردی من عەشیمی، جوانی وەک تۆم نەدیتیا لەناو هەزار فلیمی، هاوار دەکەم خودایە تۆ ڕەحمان و ڕەحیمی، حاشا دڵداری ناکەم لە پاش چاوی فەهیمی، بابم دەنێرمە داوای لەگەڵ مەلا کەریمی، بێ تۆ ئەو کچە بۆم نەبی دەچمە ژێر خاک و لیمی، ئەحمەدی مام عەمیدی ئەو گۆرانیەی تەقدیمی، شادی عومەر تیکتۆکی بۆی بینم با مهیمی، بەندەی عومەر تیکتۆکیم تۆ برام نەبێ سیمی، لە خۆشی ئەو جوتیارەی دەیڵێم وەک سەید برایمی، بۆ کاک پۆڵە شێروانیە ئەو بەندانەی تەقدیمی، شاد بێ پۆڵە شێروانی ئەو بەندانەی تەقدیمی. خۆزگە ژیانی جارانم بەس خودا پەرستی بە، خۆزگە ژیانی جارانم بەس خودا پەرستی بە، نوێژ و تاعەتم کرد بە ئیمانم لە هەستی بە، سەد خۆزگەم بە منداڵی ئەو پەنجەی خۆم گەستی بە، چونکە حەزم نەدەکرد ژیانم بە مەستی بە، نەوەک وەکو ئێستاکە شەڕابم لە دەستی بە، حەزم دەکرد وەک مەلای مەندیلم لە بەستی بە، حەزم دەکرد وەک مەلای مەندیلم ببەستی بە، خۆزگە نیەتی ئێستام ئەو کاتی بە ڕاستی بە، کەس خراپ دەرنەدەچوو ئەگەر خۆی مەبەستی بە، خۆشی دەبوو ژینی مە خۆش دەبوو ژینی ئێمە، ئازادی و سەربەستی بە، خوایە ئەو دڵە غەمبارەم هەر بە خۆت پەیوەستی بە، هەر بە خۆت پەیوەستی بە. تا ئەو ڕۆژەی نەمرم تۆم لەبیر ناچێتەوە، چی لای دڵێ شێت بکەم بێ تۆ ناعەوێتەوە، بە غەیری تۆ هیچ کەسێ لە دڵم جێی نابێتەوە، تۆ بڵێی ئەو ڕۆژە بێ نێوانمان چاک بێتەوە، هەر کە چاوم پێت کەوی چاوم دەکەشێتەوە، ئەو جارە گەر بێیتەوە چاوم پێت کەوێتەوە، تێرت لە ئامێز دەگرم ماندیم دەحەسێتەوە، دەزانم بێ وەفایی لە تۆ ناوەشێتەوە، هەرچی وای کرد من و تۆ نێوانمان ببڕێتەوە، دە خێر لە خۆی نەبینێ هەتا سەر دەنێتەوە، بۆ کاک عومەر تیکتۆکە لەبیرم ناچێتەوە، چاوم بە عومەر کەوی. چاوم دەکەشێتەوە، ئەحمەدی مام حەمیدی دڵم پێی دەکرێتەوە، ئاوات و ئارەزوومە ئەگەر ئەحمەد بێتەوە، هەرچێ دژ بە زلتیارە بمری سەر بنێتەوە، شادی خەلۆ مافیایە دڵم پێی دەکرێتەوە، لەگەڵ بارزان چاوڕەشی لە بیرم ناچێتەوە. من ئێوەم لەبیر کردووە چونکە لەبیرتان کردم. من ئێوەم لەبیر کردووە چونکە لەبیرتان کردم. تف لەو شیرەی خواردیتان بە خەمان پیرتان کردم. لە برادەری باش و باب و باپیرتان کردم. لەسەر شانۆی دۆستاتی خراپ تەسویڕتان کردم. لە بۆ هات و چۆی خۆتان ناپیاو و قیرتان کردم. قەت قەت لەبیرم ناچێ ئانگۆ تەدمیرتان کردم. قەت قەت لەبیرم ناچێ ئانگۆ تەدمیرتان کردم. لەسەر خاک و حەقی خۆم ئێوە داگیرتان کردم. لە ئازادی دنیایێ کۆت و زنجیرتان کردم. مایەی دڵخۆشیم گۆ بووم بۆچی بۆچی زویرتان کردم. مایەی دڵخۆشیم گۆ بووم بۆچی زویرتان کردم. بێ سوچ و بێ تاوان بووم ئێوە ئەسیرتان کردم. ئەحمەدی مام حەمیدی گوێ بگرە بەندی وردم. گەحدەی حومەر تیکتۆکیا بێ بەڵا بێتن حومەر دە حاڵی بەل لە بەندم. گەحدەی حومەر تیکتۆکیا وا دەیڵێم هونەرمەندم. ئەوڕۆ بە چاکی دەیڵێم گوێ بگرە برای مەردم. دۆستم خەلۆ مافیایە سوێندم بە خوداوەندم. دۆستم بارزان چاوڕەشە گوێ بگرە بەندی وردم. هەوەش وریا دێوانە نەڵێی لە بیری کردم. دۆستم جودیار ئازادی دۆستم جودیار ئازادی گوێ بگرە بەندی وردم. ڕەبی چاوم کۆرەبی گەر بڵێی بەخوای لە بیری کردم. ئای هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینی عدودی لەبەرەو بەژنە دەمرم هەڵسۆوەشی عامودی سەری کوڵمە دەدرەوشێ هەر وەک لیرەی سعودی دەوەرە بم دەرێ ماسێ خێری مانگی مەولودی وەختە لە دین وەرگەڕێم ببمە دیان و یەهودی ریتەی پێکەنینت دێ وەشی کەمان و عودی دەڵێی قاز و قوری نژی لە چۆمی مەم مەحمودی بە نەعلەت بن بەدکاران پێمان دەبەن حەسودی هەر کەس دوودڵان لێک دەکا زاڵمە وەک نەمرودی بۆ عومەر تیکتۆشیا ئەو لێرەیە وزودی ئەحمەدی مام عەمیدی خوا ئاسڵ کە مەقسودی بۆ جوتیار و ئەحمەدی ئەو لێ دەکەمان و عودی لێ دەکەمان و عود ئای ئەوە هات و ئەوە هات تەنشێ ڕۆحم بە فیدات ئەو دوربینەم بۆ بینە تێرکەم تەماشای باڵات بۆ ماچەکت هەرزانم کەرکوکە تاکو خەبات هەولێرت لەسەر ژێڕم شاری منارە و قەڵات بە قوربانی چاوێکت خۆراوە تا خۆر هەڵات بۆ عومەر تیکتۆکیا لێم کەوی دەرد و بەڵات ئەحمەدی مام عەمیدی خۆشی دەوێ ئینزیبات بۆ وریا دێوانەی ئەو سڵاوەی پێ بگات بەندی خەلۆ مافیایە لە یادی ناکەم هیچ کات لە یادی ناکەین هیچ کات. ئای ڕەفیقان گوێم بۆ بگرن دەینێرم ئەو پەیامە نازانم لەبەر چییە ئەو ماوەیەی ئەوهامە حەز دەکەم زۆر بێزارم وەکو جاران نەما ئای دوژمنم خزم و کەس و برادەر و برامە ناچم لە بۆ هیچ شوێنێک کەسیش نیەتن بەلامە ئێستا ژیان لە لای من جەهەندەمە بێتامە گریان بووە بە دۆستم غەریبم موبتەلامە هەندێ ڕەفیقم هەبوو بانگیان دەکردم مامە من وام دەزانی هەر ئەو برا و پشت و پەنامە من نەمزانی درۆیە هەموو قەلبی ڕیکلام ئای چاکەی لەگەر کێ بکەی ئاخیری بێ ئەنجام ئای لەبەر چاکە و باشی خۆم لە دۆستانم ڕەنجامە بەڵام سوێندەکی دەخۆم هەبە و ختمی کەلامە حیساوی لە بۆ ناکەم هەرکێ خۆی پێ زەلام ئای وەعدم دایە لەمەودوا لۆ خۆم داینێم بەرنامە هەموو کات بە تەنیا بم. هیچ کەس نێتن بەلامە شەوان خۆم سەرخۆش بکەم سوڕ بزانم حەرامە ئەگەر نا من دوژمنم کێک و شەڕاب و جامە ژیانی خۆم بە بەندی باس دەکەم وەک درام ئای بەند و گۆرانی گوتن خۆزگە و حەز و هیوامە قوربانی ئەو کەسەی بم ئەگەر بە من سەرسامە ئەمنیش بۆ ئێوەی دەڵێم هەرچی شیعر و ئیلهامە لە بەند و لە گۆرانی زۆر باش لێ شارەزامە قەتیش بە خۆم نەگۆتیە ئوستازم مامۆستامە پۆز لەسەر کەس لێ ناکەم ئەمنیش عەبدی خودامە ئەحمەدی مام حەمیدی عەینەن دەڵێی ڤاندامە گەعدەی عومەر تیکتۆکیە ئەشهەدو زۆر بەسامە دەبێ دونیا بزانێ من سوکەی کاکە خەلۆ مافیامە بۆ بارزان چاوڕەشی لێرەی لە خزمەتدامە ئەو دێوانەم بۆ خۆش بێ بەدڵ چوکەی وریامە بۆ جوتیاری ئازادی دەینێرم ئەو پەیامە بۆ جوتیاری ئازادی بە بەند و بە بەرنامە دۆستم پۆڵا شێروانی هەزار جار دەینێرم ئەو سەلامە ئەمن پۆڵام خۆش دەوێ چونکە یەکەم زەلامە. ئای سەت خۆزگەم بەو چارشێوەی ئەو کچە دەیکاتە کۆڵی بریا ڕێزێ بازن بەم کە باسچی نەرم و نۆڵی بەشنەی شەماڵ دەلەنجێ چەندە زوانە کاکۆڵی وەختە لە تاوی ئەو کچەی ڕوو بکەمە چاڵ و چۆڵی خوانەکا بۆ من نەبی دەچمە ژێر خاک و خۆڵی پێم گودایە زانت بم وەک ئاسکی شاخ و دۆڵی لێو ڕادەبری بەلەنجا چەند جوان و گورج و گۆڵی لەسەر باڵە شەڕیانە هەمە وەندی و بابۆڵی خۆ ناوێرم بڵێم مەسێ دەڵێ لێم لا دەزۆڵی ماسی پیاو نەشە دەکا وەک سیمە و ترامادۆڵی سینگی پان و بەرینە بوویتە پێشی پەترۆڵی زوو مەمکت خڕ کردن هەر وەک تۆپی فتبۆڵی بە کوردی خۆمان ئەچی وەک تورکی ئیستەنبۆڵی جوانی وەک تۆم نەدیتیە و لەناو تایفەی نەورۆڵی بۆ عومەر تیکتۆکیا کارامە و گورج و گۆڵی ئەحمەدی مام ئەمینی یاخوا نەکەویە چۆڵی بۆ خەلۆ مافیایە دوایە پێم نەڵێ زۆڵی ئەو پۆڵایەی لەبیرکەم بچمە ژێر خاک و خۆڵی هێمن بە نەشەی لێدەم لێی دە بە توند و تۆڵی حەرفە قازی لێ دەدەم ئەو شەوەکی پاتڕۆڵی ئەو شەوەکی پاتڕۆڵی. ئای بەبەند بۆتان باس دەکەم هەموو هەزارەکان. بەبەند بۆتان باس دەکەم هەموو هەزارەکانم بەبێ فەرق و جیاوازی چوکە گشت شارەکانم ڕێزی تایبەتیم هەیە بۆ هەوادارەکانم هەی شانازی بەخۆم دەکەم بە هەموو کارەکانم هەر هەمووی بەندی خۆمە هەموو نەوارەکانم دەبێت چاویان کۆرەبی هەموو بەدکارەکانم بە خەفەت بەڕێم کردن ڕۆژگارە تارەکانم ئەوانەی دڵیان خۆش بوو بە گشت هەزارەکانم ئێستا کە ڕووی لەوانە فیشەکە سوارەکان ئای ڕۆژێ دێ دەتانگرم جۆتکا دەمارەکانم هیچ وەڵامتان پێ نییە لە بۆ پرسیارەکان هیچ وەڵامتان پێ نییە لە بۆ پرسیارەکانم ئەحمەدی مام حەمیدی بە برای خۆمی دەزانم گەحدەی عومەر تیکتۆکیا گوێ بگرە برای جوانم مادەم گەحدەی عومەریە بە چاکی لێی دەڕوانم بۆ خەلۆ مافیایە گوێ بگرە برای جوانم ئەو چاو ڕەشەم بۆ خۆش بێ بە دڵ چوکەی بارزانم ئەوە ژوریا دێوانە لێک دەدەم بەندەکانم بۆ جوتیاری ئازادی بێ بەڵا بێ جوتیار سەرنج دە بەندەکانم کێ دوژمنی جەنابتە شای بە سەپان نازانم بۆ پۆڵە شێروانی بۆ پۆڵە شێروانی غەڵەت دەکا زمانم ئەوەش کاکە پۆڵایە بە برای خۆمی دەزانم ئەمن پۆڵام خۆش دەوێ سوێند بە دین و ئیمانم.